کۆمەڵێک بڕیاری گرنگ درا لەم کۆبوونەوەیە. چەند حیزبێکی تورکمانی و عەرەبی و یەزیدیش بڕیاریان دا پەیوەندی بکەن بە هاوپەیمانێتیەکەمانەوە. ئێستە ژمارەی هاوپەیمانێتیەکە زیاتر لە 16 حیزبە و دەرگاشمان کراوەیە بە ڕووی هەموو هێز و لایەنە سیاسیەکانی تر کە ئارەزووەکەن بۆ بەشداریکردن لە هەڵبژاردنەکە پەیوەندیکەن بە هاوپەیمانی کوردستانیەوە، لیستی هاوپەیمانی کوردستانیەوە. خاڵی دووەم، کۆبوونەوەکە بە تێکڕای دەنگی ئەندامان بڕیارماندا بەڕێز کاک عەبدولڕەحمان مستەفا بووە سەرۆکی هاوپەیمانێتیەکە و کۆبوونەوەکە بڕیاریدا سکرتاریەتێکی ئیدارەدانی دروست کرد، سکرتاریەتێک بۆ سەرپەرشتی هاوپەیمانێتیەکە دروست کرد کە لە لەمڕۆ بەدواوە ئەو سکرتارێتە دەستبەکارە بێ بۆ ڕاپەڕاندنی کارەکانی هاوپەیمانێتیەکە. لەسەر شیعاری هاوپەیمانێتیەکە ڕێکەوتین کە شیعارێکە بێ لە چوارچێوەی پێکەوەژیان و جێبەجێکردنی دەستوری عێراقا دەبێت. لەسەر لۆگۆی هاوپەیمانێتیەکە کۆبوونەوەکە ڕێکەوتین کە لۆگۆیەکە بێ ڕەنگدانەوەی پێکەوەژیان و جێبەجێکردنی دەستورە بێ لەو ناوچانە و هەروەها لە کۆبوونەوەکە داوا کرا لە فراکسیۆنە کوردستانیەکانی بەغدا کە بەدواداچوون بکەن بۆ ئەو تانە و ئەو تانە و داوا یاسایانەی پێشکەش کراوە دەربارەی یاسای هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکان کە ئیجحافی تایە بە حەقی دەنگدەران و بە حەقی ئەو ناوچانە، داوا کرا بەداداچون بکەن، سەردانی مەحکەمەی ئیتیحادی بکەن و لەگەڵ کۆمیسیۆن دابنیشن قسەکەن و لە پەڕلەمانیش هەر جوڵەیەکی قانونی پێویست بێ هەنگاوی بۆ بنێن و بە تێکڕای دەنگی ئەندامانی کۆبوونەوەکە و حیزبە بەشداربووەکانی ناو هاوپەیمانێتیەکە و بەڕێز سەرۆکی هاوپەیمانێتیەکەش داوا لە دەنگدەرانی ناوچەکانەکەین و داوا لە دەنگدەرانی هاوپەیمانێتیەکەین کە بچن بەدەم تازەکردنەوەی تۆماری بایۆمەتری بۆی هیچ کەسێک بێبەش نەبێت لە دەنگان و بتوانین زۆرترین ڕێژەی دەنگدەر بنێرینە سەر سندوقەکانی دەنگدان و بتوانین زۆرترین کورسی بەرینەوە لەو ناوچانە بۆ لیستی هاوپەیمانی کوردستانی و. ئەم یەکڕیزییەی کە ئێستاکە ئەمڕۆ ئێمە لە ناو حیزبە سیاسیە کوردستانیەکان کە ئەیبینین مایەی دڵخۆشی هەموو لایەنێکمانە. هیوادارم ئێمە ئەم یەکڕیزیە بپارێزین، بەم یەکڕیزیەما توانین شتی زۆر گەورە بەدەست بێنین. دیارە لە بە مێژووی ئەگە چاوێک بخشێنین ئەبینین بەردەوام ئەگەر لە ململانێ و لە ناکۆکی و لە ناخۆشیا بووینە شتی زۆرمان لە دەست داوە، بەڵام بە یەکڕیزی شتی زۆر چاکمان بەدەست هێناوە.